بەلای ئێمەوە ئەهلی سوننە و جەماعە و ئەسڵی سەلەف ئەهلی تەسەوفە ئێمەین، بەلای ئێمەوە بیدعە نییە، بەلای عولەمایانی ئێمەوە بیدعە نییە، ئەو کەسەیش کە بەلایەوە بیدعەیە هێشتای باشترێک وایە لێکۆڵینەوەی زیاتر پێداچوونی زیاتر بکا تا بزانێت و درکی بکات کە بیدعە نییە. بە بۆنەی یادی لەدایکبوونی حەزرەتی محمد صلی اللە علیه وسلم ئەم یادە زۆر شتی لەگەڵ خۆی هێنا. بت پەرستی تەواو کرد، ئەخلاقی هێنا، ڕەحمەتی هێنا، نوێژی هێنا، ڕۆژووی هێنا، سەڵەواتی لەسەر حەزرەتی محمد صلی اللە علیه وسلم، بۆ یەکەمین جارێ پەروەردگار خۆی سڵاوات لێ بدا لەسەر بەشەر لەسەر حەزرەتی محمد صلی اللە علیه وسلم، ان الله وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما، خوا و مەلائکەتانی خوا سڵاواتیان لەسەر بەشەرێک لێدا کە فەخری کائینات حەزرەتی محەممەد بوو صلی اللە علیه وسلم. ئێمەیش وەکو خانەقای نووربەخشی نەقشبەندی هەموو ساڵێ ساڵانە لەم شوێنەیە سەکۆی سەرا خۆی مێژوویەکی تەواوی هەیە، سەرا بۆ سلێمانی مێژووە، لەم شوێنەیە ئێمە هەڵەستین بە ئیحیاکردنەوەی ڕۆژی لەدایکبوونی حەزرەتی محەممەد صلی اللە علیه وسلم. پیرۆزبایی بێ لە شاری سلێمانی وەکو شاران کە لە ڕیزایە هەموو کات.